خوایە چی؟ ئەڵێ چی خوایە چی؟ هیچ. خوایە یارمەتێکمان پێ بە؟ نا نا. کێ فێری کردووی ئەو قسەیە ئەڵێی خوایە یارمەتێکمان پێ بە؟ چۆنی؟ کێ فێری کردووی؟ تۆ لەگەڵ کێ هاتوویت؟ سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست زۆر جار ئێمە کەسێک یەتە بەردەممان و داوای ئەوە ئەکات کە خێرێکی پێ بکەی یاخو پاریش بیتێ زۆر جار بە گریانەوە داوا لەکەن زۆر جار لێ تەپاڕێنەوە زۆر جار دوعای خێرێ بۆکەن و بە حسابی خۆیان ئەم دوعانی ئەوان ئەگات بە شوێنی خۆی کاتێک کە تۆ پارەیەکیان ئەیتێ لە بری ئەوە. زۆر جاریش ئەبینین مناڵەکانیان ئیستغلال کردووە بۆ ئەوەی کە تۆ بەزی بە مناڵەکانیان بێتەوە ئەگەر تۆ دەستکەی بە گیرفان تا بڕێ پارەی بیتێ وەک ئەوە ئەو شەی کێسا بینیمان ئەم مناڵە فێریان کردووە ڵێ خێرێکمان پێ بکەن خێرتان ئەنووسێت مناڵێکی وا نەزانێت کە ئەم ئیشەی بەرەو چی ئەبات یان ئەم ئیشەی واتای چی بەڵام زۆر جار ئێمە کاتێک کە ئەمانە ئەم بین ئەم دیمەنانە ئەبینین ڕووی سۆزداریمان ئەجوڵێت و خێریان پێکەین بەڵام هاوڵاتیانیش ئەڵێن ئەم دیاردەیە شتێکی نەشیاو و شارستانی نییە ئێمە لەم بەرنامەیە ئەگەر چی پێمان ناخۆشە ڕەنگە ناخۆشترین شت ئەوە بێ کە تۆ کاتێک لەسەر هەژار قسە بکەیت بە پێچەوانی خواستی هەژارەوە بەڵام ئەمانە هەژار نین چکاڵێن هەژارەکان نەفسیەتیان زۆر بەرزە و لە ماڵەوە دانیشتوون قەناعەتیان بەو بەشەیە کە خوا پێی یاون. لەگەڵمانا بن. مەسەلەی ئەم سواڵکردنە هەر بۆ نەوەستاوەتەوە کە تۆ زۆر جار پارەی بە کەسێک و خێریش پێەکەی بەڵکو زۆر جار لە ڕووی سۆزداریەوە تۆش ئەجوڵێنێت بەڵام ئایا ئەم پاڕانە و شیوەن و گریانە تا چەندێک ڕاستی لە پشتەوەیە یاخود بۆ ئەوەیە کە تۆ وا لە تۆ بکات پارێشی بیتێ بۆ نمونە کەسێک ئێستا لێرە ئەپارێتەوە بزانین چیە چۆنی باش تۆ ئێستا ئەگریای توان بۆ پێماناکی ئێستا تۆ پاڕایتەوە بۆچی ئێستا تۆڕە ئەمە ئەو شێوەیە کە زۆر جار مەسەن ئەوە پاڕێتەوە و بەڵام لەگەڵ ئەوە شاتون و تیژیشی تایە ئایا ئەمە ئەو بەر پێشەواش کەوت ئایا ئەمە لە پێنا ئەوەیە کە ئەگری و ئەپارێتەوە بۆی کە چنێ پاری دەستکەوێت تا ئێوارە و ئەم کەسە مایەشی نییە و ئەوەی کە وەریەگرێت قازانجە. ئافرەتە چەند ساڵە هەر لەوێ ئەو قسەیە ئەگات لە 2023 و چوارەوە ئەیبینم لەویا هەر ئەو ئیشەی هەیە باڵێ هەموو ڕۆژێڵێ یارمەتیم بن چی چی تێکە یعنی ئەو قەی ناگە شتێ بکە ساڵێ دوو ساڵ باوەڕ ناکەم هەنێ کەسە ناوە فێر بوون خانوویان هەیە سەیارەیان هەیە زۆربەیان ناوانە ماڵانە سەیرە بەلامەوە فێری ئەو شتە بوون بۆیان تەرک ناکرێت. تا چەندێک تۆ بۆ نموونە ئەگەر کەسێک بپاڕێتەوە لە ڕووی سۆزداریەوە تۆ ئەجوڵێنێت و خێری پێکەیت؟ وەڵایی لە ڕووی پاڕانەوە نیە بەس سەیریەکەی دیارە ئەگەر مستاق بێت دیارە ئەزانی کە ئەوەی تر تۆش یارمەتی وەڵا ئازا ئەیان ناسین خۆمان یەکسەر ئەڵێین نیە بڕۆ. هەستەکەی ئەگەر تۆ خێری پێکەیم خێرەوە بۆ نوسرێت؟ نەوەڵا ئەوانە نانوسرێنە بەس ئەوەی خۆت ئەزانی ئەوی مستاقە ئەتوانی یارمەتی بەی. بڕی ئەو بوویتە تۆ سواڵکەرێک قسەیەکی ناخۆشی پێ بڵێ؟ ئارە وەڵا زۆریش وەڵایی جوێن یاوە تومە ساحەبەکەی لێرە نیە لەو سەرەوە هاتۆتەوە تومە لێرە نیە دوای جوێن یاوە کەی یەتەوە. ئەمە لەبەر خوا یارمەتیە دەین بەڵێ وڵای ئەب تۆ شتێک کرد لەبەر خوا کردی تر ئیشەڵای خوای گەورەی نووسێت وڵای زۆریان پێیان ناشێت چونکە ڕۆژانە زۆریان بەردەمتان بەڵێ ئاسانەکەن ئەر وڵای زازیان کردوین قەت بووە مەسەن جاری وابێ مەسەن ڕەفتارێکی ناشرین بکەن لەگەڵتانە کە خێریان پێ ناکەن؟ وڵای قساکەن جارێگە پارەشیان نێتی قساکەن یان قاتە بەن یان شتی شتی ئەر وڵا. بۆ ناچن ئیشێ بکەن؟ بۆ ناتوانن؟ وەڵا ئەتوانن ئیش کەن. چۆنی دایە گیان؟ بۆ سواڵەکەیت؟ بۆ سواڵەکەیت؟ بێوەژنم. ئەویش ئەو ژنە وتی وتی من چەند ساڵە بێوەژنم ئەی تۆ بۆ ناچی؟ کچمەیەڵەی ماڵە دوو کچمەیەڵەی ماڵە تەنەزولم بۆ برای خۆشم نەکردو بەتانیە پشون بۆ ماڵە دەوڵەمەنێ. تۆش مێرد کۆچی دوایی کردو؟ بەڵێ. ماڵمان نییە لە ناو خێوە. ئیتر نیزم چوار کچم هەیە باوکیان نییە. ڕۆژانە چەندێک پارە پایەکەی تۆ بە 20 هەزار 25 هەزار. خەڵک چۆنە لەگەڵ تا مەسەلەن پارەت ئەیاتێ؟ وەڵا ئەڵێم یارمەتیە بکەن ڕبعێکم پێدەن 250 پێ. ئەگەر یارمەتیان نەیەی چی بەرامبەر بۆ کەسانە ئەڵێی؟ هیچێ ناڵێم ئەڵێم خوا لێ ڕازی بێ. تا چەندێک ئەم پاڕانەوەی ئەو کاریگەری ئەبێ لەسەر دەروونی تۆ خێرەکەی پێ ئەکەی؟ زۆر کاریگەری ئەبێ ئەگەر کەسەکە شایەنی بێ و شیاوی بێ ئەتوانم بیدەمێ زۆر بە دڵێکی باشەوە. چۆن ئەزانی ئەم کەسە شایەنی ئەوەیە؟ زۆربەی کەسەکان هەیە بەس تەقلیدیەکەن بەس تەمسیلیە کە ئیکەن خێرەکەیان نەگینا هەر وەکو ئەوە نیە کە ئیکەن بەس زۆربەیان هەیە شایەنێتی یانی ئەبینی زۆر بە داماوی دائەنیشێت نەبوونە نیەتی بەس کەسێک هیوا هەیە ئەیبینیت بەس زۆربەی کاتەکان بە ئەنقەست وا ئەکەن لە خۆیان نایکەیت. ئێستا ئێمە خێرمان زۆرە خێرەکانی ئێمە لەم ڕۆژا بۆ بە دوو بەشە تۆ ئەیبینی زۆر کەس دەیە مقابلی ئەو خێرەیە هیواش هەیە مقابلی ئەو خێرە نییە ئێستا تۆ نازانی بە چی ئەجێگەی تۆ وانییە؟ هەستەکەی ئەمانە خێریان پێ ئەشێت؟ وەڵای ئەوە چی لە بواری دین و چی لە بواری ڕۆشنبیریشەوە خێری پێ ناشێ ئەگەر تۆ سەیری ئەو کەسە بکەی هیوایە مقابلێتی هیوایە ئافرەتێکە بێوەژنە دووسێ مناڵێتی کەوتۆ بەسەر ئەو مقابلێتی. قەت بووە کەسێک داوای خێرت لێ کات و تۆ نەیەیتێ؟ بەڵێ. ئەی توڕە نەبووە لێت؟ وەڵای بەڵێ توڕە بووە لێم ڕەفتارێکی زۆر ناشیرینیشی نواندوە. یانی مەخسەنەوەی هاتووە یەقەی پێ گرتووم قسەی پێ وتم بەڵام شایستەی ئەوە نەبوو تۆ خێری پێ بکەین. زۆر جار هەندێ مناڵیان لەگەڵایە ئەم مناڵانە لەبەر هەتاو و لەبەر سەرما و ئەوانە ئەیگەڕێنن ئاخۆ ئەم مناڵانە لە داهاتووە ئەبن بە چی؟ ئێستا ئەم ڕەنگە مناڵانە هەست نەکەن کە دایکیان یا کەسوکاریان خەریکی سواڵکردنن ئەمانە ڕەنگە حەز بکەن لەناو باخچەیەکا یاری کەن لەگەڵ هاوڕێکانیانا لەوەش بێبەشن لەگەڵ ئەوشا کردویانن بە وەسیلەیەک کە پارەیان پێ پەیا کەن تا چەندێک هەستەکەی ئەو مناڵە کە لەگەڵ کەسێکایە و ئیستغلالی ئەوەی کردووە کە مناڵێکە و تاسیرەکاتە سەر تۆ کە خێریان پێ بکەی. ئەو منداڵانەی کە سواڵەکەن وەڵای دیاردەیەکی ناشرینە بەلای من حەز ناکەم پێم ناخۆشە زۆر زۆر کاریگەری زۆر زۆرە کە ئەو مناڵانە ئەوە ئەیان بینی سواڵەکەن بە تایبەتی ئەوەی سێ دوان لەوێ هەر کەوتون نازم یان ئافرەتی وا بینی منداڵێک بە باوشێتی شیرە خوا زۆر ناخۆشە بەڕاست. باشە هەستەکەی ئەمە ئیستغلالی ئینسانەکە مەسەن لە ڕووی عاتفیەوە. زۆر زۆر. باشە مناڵ ڕەنگە نەزانێ ئەمە دایکی سواڵەکات وانیە؟ وایە نەوەڵا مناڵ فطرەتێکی پاکە مناڵ هیچ گوناحی نییە خەتاکە لە دایک و باوکیەتی. وەڵای وەکو منداڵەکە مەگەر تۆ بەزەیت پیایەتەوە گینا وەکو دایکی وەکو من هیچ دیاردەیەکی ناشرینە بەلای منەوە. زۆر جاریش ئەم دیمەنانە ئەبینین کە ئێستا کەسێک خێری پێکرد کەسێک قاچەکانی لەدەست داوە ئەگەر ئەمە هەرچەنە کەسێک بێ پێویستی بە خێر بێت بەڵام ئەمە کاری حکومەت و کاری لایەنە پەیوەندیدارەکانە کە هاوکاری ئەم کەسانە بکەن و لەسەر جادە و لەسەر شەقامەکان نەمێنن بەڵکو شوێنێکیان بۆ دابین کەن و موچەیشیان بۆ بڕێنەوە بۆی کە هیچ نەبێت شەقامەکان ئەم حاڵەتانەی تیا نەبێت. ئەگەر لەم کەسە بپرسین ڕەنگە بڵێ بەڵێ پێویستیم پێیەتی چونکە کەمئەندامم. سڵاوت لێبێت. گیان بۆچی قسە ناکەی؟ کەسێ هاوکاری بکە کەس و کار تێ خۆت کەسوکارە نییە؟ لەبەرئەوەی کە حەز ناکات دەرکەوێت ئێمەش لە ڕووی کامێرەکەمانەوە دەری ناکەین و ئەو ئازادە لەوەی کە دەرکەوێت یاخود دەرنەکەوێت بۆیە ئەڵێین لە دوای ناوبڕێکەوە گەڕێنەوە بۆ لاتان دوور مەکەونەوە لەگەڵمانە بن.